یانەی زاخۆ لەسەر یاریگە نێودەوڵەتەکەی و لە بەردەم هاندەرانی لە یاریەکانی هەفتەی چواردەی خولێستێرەکانی عێراق میوانداری کارەبای کرد. لە سەرەتاوە کوڕانی خابوور بە فشارەوە دەستیان بە یاری کرد و ئامانجیان تۆمارکردنی گۆڵێکی خێرا بوو. کارەبا دواتر کەوتە نێو کەشی یاریەکە و ئەموری فەیسەڵی لاو لە ئاخولەکی سی توانی تیپەکەی وەلی کەریمی ڕاهێنەر و پرسیار عەبدوڕەزای یاریدەدەری بە گۆڵ یەکەم پێش بخات. الهدف الأول الله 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 على الكرة لە ئاخولەکی چوریەک گۆستاڤۆ هینریک ئەنجامەکەی بۆ زاخۆ یەکسان کردەوە، بەڵام دوای گەڕانەوە بۆ ڤار نابشوان بەهۆی ئۆفسایدەوە ڕەتی کردەوە. نیوە یەکەم بە پێشکەوتنی کارەبا بە گۆڵێکی بێوەڵام کۆتایی هات. حكم المباراة يقول بأنه حالة تسلل وبالتالي هنا ناصر استلم الكرة من أمجد كهرباء. تركنا الشوط الأول. لا نیوەی دوم کوڕانی خابوور یاریەکی تاگلایانیان ئەنجامدا. کۆنتڕۆلی تۆپیان زیاتر گرت بۆ دەست و فشارەکانیان بۆ تۆمارکردنی گۆڵ یەکسانی بوو. کارەباش پشتی بەهێرشی هەڵگەڕاوی خێرا دەبەستا. لەم دەرفەتە خەریک بوو بە گۆڵ بگەن. عەلی کاظمی گۆڵ پارێز دووری خستەوە. لە ماوەی ئاسایی یاریەکە و خولەکە زیادکراوەکانیش زاخۆ نەیتوانی بە گۆڵ بگات و لە یاریەکە تووشی شکست هات. بەم شکستە زاخۆ بە 25 خاڵەکەی هەر لە پلەی سێمی ڕیزبەندیە. کارەباش کۆی خاڵەکانی بووە 18 خاڵ و هەر لە خانەی چواردەی ڕیزبەندیە. حوسێن محەممەد، کەناڵی پێام.